من دكتور محمد خضر مولود سروچی بشی راگاندن لزنکوی زیان هولیر نسر و روجنامه نوسم بشی راگاندن زنکوی زیان یه چکل بشا دیارو چالک کانی زنکوی زیان هولیر ببالگی اوی همون تویره کانی روجنامه وانی و میدیایی بین راو بیست راو خوینه لید خویندرید قطابی لما اوی خوینی او چوار ساله ده بتاواتی دەکرێت بڵێن دەبێتە ئەو میدیاکار و ڕۆژنامە نووسەی کە ئەگەر خۆی مەبەست و ئارەجی بێ چونکە هەموو بابەتەکانی پەیوەند بە میدیا میدیای نوێ ڕۆژنامە گۆڤار تیڤی ڕادیۆ تەنانەت میدیا ئەلەکترۆنیەکان کە خۆی لە تۆڕە کۆمەڵایەتیەکانیش دەبینێتەوە دەخوێندرێت واتە نیو میدیا و میدیای کلاسیکی بە نەزەری بە پراکتیکی و هەروە بە کردەی بە عملیش واتە بۆ پێداویستی عملیەکەش بوونی تەلەڤیزیۆن و ڕادیۆی جیهان یەکێکە لە هۆکارەکان کەوا قوتابی بەتەواوەتی ئەو وانانە بخوێنێتن و شارەزای وەکارهێنانی کامیرە و مۆنتاژ و دۆبلاژ و تەنانەت دەرهێنانی بەرنامە و بابەتەکانی تەلەڤیزیۆنی و ڕادیۆیش بێت ساڵانە ژمارەیەک قوتابی بەپێی ئەو ڕێنمایانەی کە لە وەزارەتی خوێندنی باڵا هەند دێن لێرە ناویان تۆمار دەکرێ و وەردەگیرێ بەڵێ بەشێکە لەو بەشە گرنگ و هەستیارانەی کە لە چاو لەسەر ئاستی زانکۆکانی کوردستاندا زانکۆی جیهان بەشی میدیاکەش ئەو ئاست و پلەبەرزەی هەیە سەرەتا من زانکۆی جیهانم هەڵبژار چونکەیەکە لە زانکۆ باشەکانی کوردستان لەو زانکۆشدا بەشی ڕاگەیاندم هەڵبژار لەبەرەوە بەشی زۆر هەر بە منداڵیەوە حەزم لە بەشی ڕاگەیاندم بوو بەشی ڕاگەیاندن ڕاگەیاندن حەز و خولیای خۆم بوو زانکۆی جیهانیش تاکە زانکۆی ئەهلی بوو کەوا ئەم بەشی هەبێتن منی زانکۆی جیهانم هەڵبژارت لەم زانکۆیان خوێن سودێکی باشم لەم زانکۆیە بینی لە دیراسەکانی و بەتایبەت لە زمانی ئینگلیزیەکەی یەکێکە لە بەشە هەرە باشەکانی ئەم زانکۆیە هەروە سودێکی باشمان لە کەناڵی جیهان بینی کە هاوکارێکی زۆرمان بوون دەتوانین بڵین کە یارمەتی دەرێکی باش بوو بۆ قوتابیانی زانکۆی جیهان بەتایبەت بەشی ڕاگەیاندن من چرا ڕەمەزان بەشی ڕاگەیاندن قۆناغی چوارەم کە سرەتا ئەم زانکۆیم ئەختیار کرد چونکە زانکۆیەکی زۆر زۆر باشە و زۆرش بەدڵمە و هەروەها سرەتا بەشەکەی خۆم بەدڵ نەبوو بەڵام ئێستا سوودێکی زۆر زۆرم لێبینیوە و تایبەت لە نووسینی راپۆرت لە دوای دەرچوونم لە زانکۆ زۆرم حەز لێ دەست بە کاری ڕاگەیاندن بکەم بەڕاستی سرەتا پێم خۆش نەبوو بەڵام ئێستا زۆر زۆر حەز و ئارەزووی کاری ڕاگەیاندنم هەیە